سیستان قالونچا؟ نه ولی تا آیا خود سیستر کرد نده دوزره او آورده میز بود دوز ما قالونچا اشتانه باز نده دوزره او اه چند ویدیوی که من بو آماده کردوی؟ باشا چاوم دبستم ویدیو کنده بینو؟ چند ویدیوی که من بو آماده کردوی تو ابه چاو دو بستی بزانی او اکتره او اکتره چیه؟ بەدەنگ و بەئەداو شێوازی قسە کردنی شێوازی ئەکتەکەی دەیناسیوە ئاخر ئەگەر لەوانەی خۆمان زۆر نە لەوانەی خۆتان نییە لاین لەوانەی خۆتان نییە بزان بەپێ ئەزموونی خۆت تا ئێستا ئایا بینەری هیچ کارێکی هونەری کوردی بووی یعنی دەبێ ئەم شتانەش زەحمەت زەحمەتە ئاسە قابیلە خۆسارەت بۆ دەرناچێ بە بەلاش بیزانی و نەیزانی ئاخر ئێستا سەرەوە بچوشتم میکیاجەکەی لێ دەبێت سەریشم تۆزێک گەورەیە ئێستا سەرت گەورە بوو لووتت گەورە بوو هەمووی گەورەیە وەڵا و ناچێ قەینا داینیم چای خۆم یارمەتیت دەم دەرەوەڵا تۆ ئەو سەری بگرە تەواو بەڵێ بزانین تیڤیەکەی ستۆدیۆ ئیش دەکا با لێرەشەوە پیرۆزبای هەتا حازر دەبێ پیرۆزبایی لە فەنپەیجی دووەمم دەکەم بەهار پێم وابێ ئەو ڕۆیا دوێنێ بوو بە یەک ساڵ پەیجەکەی پیرۆز بێ پیرۆز هۆ دەڕوا خۆ بەرنامەوە نیە ئەرێ وەڵا دەڕوا ئیش دەکا هیچ نابێ یاریکردن بە شانس و مانز نیە بێ بزانین چۆن زارەگریت و چۆن جوشەش یعنی کاگەڵ بێست ئەرێ وەڵا دووشەش ممنونی من بن من نەبوومای بۆ خۆتانە بۆیە لەو دوکانە بەس خەریکی ماسی بژاردن بوو باشە ناوی ئەکتەرە چی بوو؟ کاک هەڵوێست و کاک نزار بوو باشە پەیکەری دڵ پەیکەری دڵ؟ بەڵێ تەواوە؟ باشە دوای ئەوە؟ ئالی چاو بزانە ئەم هەموو هەنارە شەقی بردووە ئاوە دەمی کردۆتەوە ئاخر تۆ ئیشت چییە لێرە؟ نووری نووری بۆ شێتم مەکەی نووری بۆ ئەملێکەی ها؟ بەڵێ قوربان گوێم لە دەنگی خۆم بوو تو خوا تۆ بەسەریت بۆ قوربان تۆ بەسەریە ئێستری چەموشی قوربان جان ئەو هەنارانەو بۆ نەکردووە ئەوە نیە قوربان ئەکتەرە کۆمیدیەکانی سلێمانین ڕز و خۆشەویستیم هەیە بۆیان دایمەش هاوسەرەکە وەسفی دەکات ناوی بۆ نێو زۆر خراپم دەنا دەزانم کێیە پرچیشی فۆکۆلا باڵاشی وەسەت فۆکلا ئەوە قەدیمیەکان ئاوایە ئاوە دەزانم کێیە بە شێوە بەس نێوم زۆر خراپە من تەرکیزم لەسەر نێو زۆر خراپەکوڕەن دەزانم بەس ئێستا تەرکیزم نییە هین بێستا ماوەستا ماهیر حەسەن ماهیر حەسەن ئای مێردەکەم عاشقیەتی بە ئەکتەری بەرامبەری چێ بوو؟ ئەو نازانم ئەسڵەن نازان هەستم پێ نەکردنا باش بابچینە دوای ئەوە ها بۆ کوێ ئەشەم باخەکە خۆ چوونە لاشیان قەدەغە نییە کەس نێ وتۆ قەدەغە بۆ لە خۆتۆ هەڵە چی اینجا خۆی بەکچی ماڵەکەم نازانن ئاگاتان لە وەزعی منە ئەی خوا لە دەست وەزعی تۆش خۆشت دوڕاکرد بە حساب بۆ کەسیش ناکەی شەنیە گیان گیان ئەو چیەکەی لێرە هاتم بە شوێن تا ئەوەش شنەروێ و ئەو کچەی تر بانو باڵەن بوون بۆ نێو خراپم ئەو کچە چاو گەورە جوانەکە هەر بانو مامەوزانێ وەکو ئەکتەری کورد چی خوایە نێوێکی تۆزێک ئەگە بیڵەم داوەتێکم ئەکەی قەدەمە سەرسەر و سەر چاو بەس کچێکی چاو گەورەی جوانکیلەیە کە ئەو پرۆگرامە لە تەلەڤیزۆنێکی تری بڵاوە بێتەوە هەڵقەیە درامایە بەڵێ شنەروێ و خوایە نێوی چی زووکتم بۆ نێو خراپم سیسکۆسی لۆق درێ سیسکۆسی لۆق درێ خۆی ناوی چێ لە تەسکەرە بانو بێیە باڵا نا نەزانم ئەی خوایە تەرکیزم خاتو کابان کابان ئەرێ کتم وەکو ئیشێکە ڤیدیۆی دواتر ڕۆمیو خواتتوانی ڕەقەمەکەتم دەی ڕەقەمی چێ ی پێڵاوت سۆران و کچە جوانەکەی خات و پەروین شازادە کچە گەورەکەی کچە جوانەکەی ناوی چی؟ خوایە نێو نازانم نێوم زۆر خراپم کچە جوانەکە ناوی خات و هاوژینە هاوژین هاوژین باشە دوای ئەوش مانەیە بەڵێ ڤیدیۆی باش بەڵام تۆ بەس بە شەرنی چی؟ وتم تۆ بەس بە شەرنی
کاکسۆران و ژاڵە خان باش چیە؟ کاکسۆران و ژاڵە خان لە درامای دواشەو ئافرین ئافرین بەڵێ خۆشەویستان سارەکەت بۆ دەرچوو بەڵام پلاستیکە پلاستیکە کوا پلاستیکەکەشم دەنێ ڕازیم برا جیان واز نایێنم ئێ ئێ ئێ